listening to Rudaw FM. بیسران و بینرانی رادیو رودا و سلاوتان لی بتوی آورتان باش زنکانی بله هفته بینی کتاب لگلتانم. لاشان افتی رابردودا پشیبی کی زور لامریکا دروس و دوای روداوی که همو جهانی هجانت روداوی که لا تورکو ملای تکان دنگدانوی کی زوری دروس کرد. دوایوی که رشپیستی که امریکی لایان پولیس کی سپی پیستا و لکاتی انجامدانی ارککی پولیسا که او قاچ دخات سرملی او پولیس رشپیستا دواتر گیان لدسته دا. اما دنگ دانوی که زوری درست کرد خوب شاندان لامریکا تا استا بردوامه کردانوی کانی سرو که اولاتا و حکومت اولاتا کردانوی اگ نبو که بدلی خلکی اولاتا بید تا وای کرد خوب شاندانه کن زیاتر گشه سند و فراوان لفراوان بون ده تا استاشو خوب شاندانه بردوام. من امرو لسرم بابتا که مجوی که دریجی هیه لامریکا دمه یو خسرګل نیونه کم کم برس ادموند مارالز کارمدی پیرشو وزارت دروی امریکا او پاسپورت سیاسی و امنی کی سره سخور له واشنگتن او له رګی اسکایپ او لګل مانه پر ادموندم کاتت باش سپاس بو ام در فتو سپاس کله ګل می دمه یو سلو د سپیپ کم او یسا له امریکا کده گذره برز چونی دبینی well what's going on in the United States is twofold. It's two separate problems. The first problem was the murder of Mr. Floyd by the police officer. Plain and simple, it was murder. And the police officer should be held accountable. And he will be held accountable. He will be tried, and all the facts will come out, and then whatever the verdict is, that's our system. But then the second problem is people automatically assumed that it was based on race. And that is not necessarily the case. It could have been based on race. It could have been based on a dispute at work. It could have been based on maybe Mr. Floyd, you know, was, you know, having something to do with the white police officer's wife. Who knows what the motivation was? Okay, so it simply shouldn't be put on race. I will admit that there are some difficulties in the United States with race, but you know that goes back for historically for many, many centuries, for at least two centuries. So one does not justify the other. You know, the first thing is there was a murder by the white police officer against a black citizen. دی به ببواری رگس پرستی و هبوا ها بیگمان دبینین که هنگاوکا و کردانوی خلقی تروینه کی گوری هبو بو هوی دروزبونی گرژی تالان کردن و هر و ها چندین شتی دیکه باشا یعنی که خود آماجد پیدا اما میجوی که درودری جیو پیوندی با رگس پرسی و هیا من دمه بپرسم پیدوه اگه انده زنی جورج فلوید هوکاری ام نارضایتی بونه بو به یعن هر پیشتر نارضایتی ها بو ام رو داوی که روی دا ام نارضایتی هنی تقنده و جارك ديكا اما جبو دكم كا you know the cover underneath the veneer of what happened بيغمان تبينين كا جماريكي زور خس رجان سر شقا مكان تسيان بخوا بيشان دان كرد و بيغمان اوان ما في اويان هبو و ما في اويان هيكا خوا بيشان دان بكن بەڵام لە ئەمان کاتیش دا دەتوانین ئاماژە بکەین کە ژمارەیەکی زۆر کەسی خراپ هەبوون کە خۆیان خستە ناوخوا پیشاندانەکانەوە و بێگومان هەندێکیان دەستیان کرد بە جێبەجێکردنی ئەجێندای زۆر خراپ لەوانش بە تاڵانبردنی ماڵ و مڵکی خەڵک و لە هەمان کاتیشدا دەبینین کە کاریان لەسەرەوە دەکرد کە گۆڕانکاریەکی سیاسی لە شارەکانیاندا ئەنجام بدەن بە تایبەتی ئەوانی دیان بە حاکمەکانەوە هەیە
و بێگومان دەبینین کە ئەگەر بێت و سێری میدیاکان بکەین ئەوە بۆ دڕون دەبێتەوە کە تۆمەتی زۆر جددی ئاڕاستەی هەندێک لەو خۆپیشاندانانە دەکرێت و هەندێک لەوان بەشدار بوون لە ئەنجامدانی کاری زۆر خراپدا لە هەمان کاتیشدا بەڵگەی ئەوە هەیە و تۆمەتی ئەوە ئاڕاستەی هەندێک کەس دەکرێت کە پاڵپشتی لە خەڵک کرابێت بۆ ئەوەی کە بێزەروبەری دروست بکەین. هەر بۆیە دەتوانین بە چەندین بوارەوە و بۆ گۆشەنیگای جیاوازەوە سەیری ئەو خۆپیشاندانانە بکەین، سەیری ئەو ناڕەزایەتیانە بکەین. بێگومان ژمارەیەک پارتی سیاسی لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکادا هەن، ئەوان هەندێک جار بەرژەوەندیان لەوەدا هەیە کە پەنا بۆ حاڵەتێکی لەو جۆرە ببن و بێگومان دەبینین کە ئەمە لە کاتێکدایە کە سیستەمێکی زۆر تایبەتی لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکادا هەیە. بێگومان ژمارەیەک کەس لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکادا لەگەڵ ئەو سیاسەتدانین کە ئێستا جێبەجێ دەکرێت، بەڵام خەڵکێکی زۆریش پێیان وایە کە دەبێت هەر جۆرە گۆڕانکاریە لە ڕێگەی و بە پرۆسەی دیموکراسی ئەنجام بدرێت. هەر بۆیە ئەمە ئەو حاڵەتەیە کە لە شارە جیاوازەکانی ئەمریکادا بینیمان. باشە، بەڕێزەتمون شتێکەیە من دەمەوێ ئاماژەی پێ بدەم. ئەمە قسەی خۆپیشاندەرانی شەقامی ئەمریکیە کە من ئێستا وەکو پرسیار ئاراسەی بەڕێستی دەکەم. ئەوان دەڵێن ئەو سیستەمە سەرمایەداری کە لە ئەمریکا هەیە هۆکارە بۆ ئەوەی کە درێژە بە ڕەگەزپەرستی بدرێ. بۆیە ئەوان دانەوە بڵێن کە شەرعیەت دەدەین بەو پشێوەیە کە دروستی دەکەن، وەکو خۆ ئاماژەت پێدا تاڵان هەیە و هێرشکردنە سەر دوکانی خەڵک هەیە. ئەوان ئایا ئەم شەرعیەت دانەی کە ئەو خۆپیشاندەرانە ئەنجامی دەدەن پێت وایە شەرعیەت دانێکی دروست بێ؟ بەدڵنیاییەوە نەخەر شتێکی زۆر گەڵتە جەڕانەیە. خەڵکی و ئەوانەی کە خۆپیشاندانیان کرد کە تاڵانیان ئەنجامدا هیچ حاڵەتێک و هیچ بیانوویەک نییە بۆ ئەوی کە کەسێک تاڵان ئەنجام بدات و پەنا بۆ توندوتیژی ببات. دەبینین کە خەڵکی لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا خاوەن ئازادیەکی ڕەهایە. ئەگەر بێت و خەڵکی لە وڵاتێکدا بژین کە ئازادیان نەبێت، ئەوە دەکرێت ئەم جۆرە قسانە بکرێت. بەڵام دەبینین کە هەموو جۆرە شتێک، هەموو جۆرە ئازادیەک لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا فراهەم کراوە. هەر بۆیە بەڕاستی دەبێت خەڵکیش لە ئەنجامدانی ناڕازیەکاندا ئاگاداری سیستەمەکە بن و ئاگاداری ئەوە بن کە دەبێت هەر ڕێکارێک بە شێوەیەکی ئاشتیانە ئەنجام بدرێت. خەڵکی هەموو شتێکی بەگوێرەی یاسا و سیستەم بۆ ڕێکخراوە. دەبینین کە خەڵکی هەموو جۆرە ئازادیەکی لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکادا هەیە. کەسێکی زۆر سادە و ساکار دەرفەتی ئەوەی هەیە کە ببێتە ملیۆنەر، ئەوەش بۆ لەبەر ئەو دەرفەتە یەکسانیەی کارکردن کە لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکادا ڕەخسێنراوە. هەر بۆی ئازادیەکی ڕەها لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکادا هەیە. یعنی وەکو خۆت ئاماژەت پێدا ئازادی و دیموکراسیەتێکی زۆر لە ئەمریکا هەداهەیە. یعنی پرسیارێک لێرە دێتە پێشەوە بەڕێزەتمان. ئەمریکا وەکو خۆی ینی وڵات وەکو وڵاتێکی دیموکراسی و ئازادی پێشکەشی جیان دەکات، بەڵام مامەڵەی ئەمجارەی پۆلیس یاخود لە ڕووداوەکانی پێشووتریش مامەڵەیەک بوو نامۆ بوو. یعنی ئەمە تەنانەت گروپە چەکدارەکانی عراقیش کە لە خۆپیشاندانەکانی ڕابردووی عێراقدا توندوتیژیان بەرامبەر بە خەڵک بەکارهێنا، ئەمەیان وەکو پاساوێک دەهێنایەوە کە لە ئەمریکاش کە وڵاتێکی دیموکراسی حاڵەتێکی وا هەیە. ئەمە چ کاریگەریکی لەسەر وڵاتانی دیکە دەبێت؟ ئومەدەوارم کە کاریگەریەکی نەرێنی نەبێت. ئومەدەوارم کە ئەگەر بێت و هەر جۆرە کاریگەریەکی هەبێت، ئەوە کاریگەریەکی ئەرێنی بێت، چونکە ئەوەی دەبینین بریدیە لە کە خەڵکێکی زۆر سەردانی بەشەکانی پۆلیس دەکەن، بنکەکانی پۆلیس دەکەن. من کاتێک ئەفسەرێکی گەنج بووم لە ساڵانی 1997-98 دەکەن، دەبینین کە
بابەتێکی تایبەتی زۆر سەرنجی ڕاشتی ڕادەکێشان ئەوەی کە بۆ نمونە دەبێت هێزە ئەمنیەکان بە جۆرێک مامەڵە بکەن کە چەکیان بەکە پێوە دیار نەبێت بیخەنە گیرفانەکانیانەوە، بەڵام لە هەمان کاتیشدا جەختمان لەسەرەوە کردەوە کە دەبێت تەکنیکێکی پڕلەتون دوتیژی بەکار نەهێنێت و دەبینین کە لە هەمان کاتیشدا بابەتێکی دیکە هەبوو کە خەڵکی و هێزە ئەمنیەکان هەموو جۆرە مافێکیان هەیە، هێزە ئەمنیەکان باجەختی لەسەر بکەمەوە کە مافی ئەوەیان هەیە کە پەنابوو هەر جۆر ڕێکارێک ببن کە پێویست بێت بۆم بەستی ڕێگەگرتن لە هەر جۆرە حاڵەتێکی کوشتن لەلایەن خۆپیشاندەرانەوە، لەلایەن ئەو کەسانی کە توند و تیژی ئەنجام دەدەن. ئێستا بارودۆخەکە دەبینین گۆڕانکاری بەسەردا هاتووە، ئێستا چی دیکە ئەو یاسایە جێبەجێ ناکرێت؟ واتە کارمەندانی هێزە ئەمنیەکان ئەو مافیان نییە پەنابوو هەر تەکنیکێک ببن کە پێویست بێت بۆ ئەوەی کە ڕێگری بکەن لەوەی کە خۆپیشاندەران و ناڕەزایەتیەکان کاری زۆر توند و تیژی ئەنجام بدەن. هەر بۆیە دەبینین کە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا جارێکی دیکە چاوخشاندنەوە بە یاساکانی هێزە ئەمنیەکان داکراوە، هێزەکانی پۆلیس داکراوە، و لە هەمان کاتیشدا دەبینین کە بودجێیەکی جیاواز تەرخانکراوە بۆی کە هێزە ئەمنیەکان، هێزەکانی پۆلیس، هێزەکانی جێبەجێکاری یاسا بتوان بە شێوەیەکی باشتر کارەکانی خۆیان جێبەجێ بکەن. و دەبینین کە خەڵکیش بێگومان ئەوەی دەوێت کە ڕێکارەکان بە شێوەیەکی باش جێبەجێ بکرێن، و ئێمەش پێمان وایە کە دەبێت هێزە ئەمنیەکان و هێزەکانی پۆلیس بە شێوەیە کارەکانیان جێبەجێ بکەن کە ئارامی و ئاسایش لە شارەکاندا لە هەموو وڵاتدا پارێزراو بێت، و هەمیشە جەخت لەسەرەوە کراوەتەوە کە هیچ شتێک لەسەروی یاساوای نییە. هەر بۆیە پێمان وایەکە دەبێت هەر کاتێک کارێکی نایاسایی کرا دەبێت ئەنجامەکەیشی بەڕوونی جێبەجێ بکرێت. باشە، بەڕزتمان لەنێو خۆپشاندەران وەکو دەبینین جگە لە ڕەشپێست، یعنی کەسانی سپی پێستیشان لەنێو خۆپشاندەرەکانن، یعنی بە ئاماژەدان بە شتێک بە گوێرەی ئامارەکانی زیکەی سەدا هەشتای ڕەشپێستەکانی ئەمریکا دەنگ بە کۆماریەکان نادەن. یعنی پێدوایە ئەم ڕووداوە هیچ کاریگەریکی لەسەر دەنگدانی سپی پێستەکانی شەبێ بۆ کۆماریەکان؟ دەزانن کە زۆر سپاس بۆ وروژاندنی ئەو بابەتە، چونکە بەڕاستی پێم وایە حاڵەتێکی زۆر گرنگە. ئێمە دەبینین کە ئێستا لە بارودۆخێکی زۆر تایبەتیدان، چونکە ئەمساڵ ساڵی سیاسیە، ساڵی بەڕێوەچوونی هەڵبژاردنی سەرۆکایەتیە، و من هیچ گومانم لەوە نییە کە وڵاتەکەم بە بارودۆخێکی دەگەڕێتەوە سەر ڕێگە ڕاستەقینەکە. و دەبینین کە پارتی دیموکرات، پارتیەکی کۆماری لە ڕکابەرایەتێکی زۆر زۆر توندان، و دەبینین کە سیاسەتمەدارەکان هەمیشە ئەم جۆرە ڕووداوانە بەکاردەهێن بۆ ئەمبەستی سیاسەتی خۆیان، بۆ ئەمبەستی بەرژەوەندیەکانی خۆیان. هەر بۆیە بەڕاستی من ناتوانم ئەم شتانە بێگومان جێبەجێ بکەم، بسەلمێنم، بەڵام ئەگەر بێت و سەیری ڕابردوو بکەین، ئەوا دەبینین کە هەمیشە سوود لە ڕووداوە پڕ لە توند و تیژیەکانی ڕابردوو وەرگیراوە لە بابەتێکی سیاسی لەلایەن پارتێکی سیاسیەوە، بۆ ئەوەی کە بۆمبەستی پاراستنی و بەدەستهێنانی بەرژەوەندی خۆی بەکاریان بهێنێت. هەر بۆیە پێم وایەکە بابەتی خۆپیشاندانەکانیش دەکرێت جارێکی دیکە لە ماوەی چەند مانگی داهاتوودا بەکار بهێنرێتەوە. دەبینین کە ئێستا سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا جەخت لەسەرەوە دەکاتەوە کە کار دەکات بۆ ئەوەی کە جارێکی دیکە ئارامی و ئاسایش بگەڕێنێتەوە، و دەکرێت کەسێکی دیکە بەربژێرێکی دیکە ئەم جۆرە ڕووداوانە بەکار بهێنێت بۆ ئەوەی کە سوودی سیاسی لێ وەربگرێت.
اما سیاستی سیاست مدارکان و هیچ کاتک سرسام نابم کاتک سیاست مدارکان سود لو روداوانه وردگرن که روددن و دبینین که اما اشتیکه لرابردو دازو روی داوا استاج بوچونی جاواز دولایتی گرتوکانی امریکا دا حیه دبینین که سیاست مدارکان همیشه دیانوید پیگی سیاسی خویان به هزم باشا دموی فاکس بخین سر هلویستی سروکی ولاد دونالد ترامپ یعنی اوی که اما جای با دا یا خود رای گند که هیز بجول اندره لامریکا یعنی بینینی هیز اکی زور لچک و هیز دنه و شقامکانی امریکا سرنج میدیکانی جهانی بخوای رای کشه ام بریاری دونالد ترامپ سروکی امریکا چون دا بینی؟ دزان که آواش تکی زحمت باوی که من بریاری لسر بدم سرتا در فتم پی بدن که آماجباب کم که سرک بگیری دستور مافی اوی هیا دسالاتی اوی هیا که هز بکار بیند سپا بکار بیند لنا ولایتی گرت و کانی امریکا دا بگمان سرکی امریکا پی وای که استا یا خودشان روژک پیش استا او بارو دوخه پرلنا سقام گیری هبو که ما فی اوی هبو او جوره ده سالاتا بکار بیند بوی که جاری که دی که آرامی و آسایش بکار بیند هوا پی وای که زور نزیک بون لوی که بگین او بارو دوخه چون که براستی برگرژی اکی زور گرژی اکی زور تندوتیجی اکی زور نا آرامی اکی زور لناو امریکا ده هبو و جماریگ ل سرک شاروانی کان نیگرانی تندی خویان لو بار و دربری و بیگمان همیشه سرک شاروانی کان مافی کتابتی د صلات کتابتی انهی له همان کاتیج د حاکمی ولایت کان د صلات کتابتی انهی جمعه کی زور ل سرک شاروانی کان داوایان له هزکانی پولیس کرد با اوی که هیچ کاری نکنه ول کاتک دا ک تعلان کردنو و هر وها به سروبری ل زور بشار کان دا بلابو بو هر بوی بیگمان سرکی امریکا پیوابو ک بارود خک گشت و تا او قوناغی ک پیویز دکا پناو بکار هنانی او د صلات ب که دستور پیدا و بوی که بتوانه جاری که دیگه آرامی و آسایش با نو ولاتا که بگرنه توا پا پرسیاره که لرده اوی اگر بتو هز امنیکان هز نو خوی امنیکان و بس مزکانی پولیس نتوان او رکار پیویز بکنه او رکار پیویز انجام بدن کلیان چاور رده کرد باشه دبید الترناتیو کت که بید دبید چه هزیگ بکر به هند بایی که جاری که دیکه آرامی و اساج بگرن رتوا سیری برودوخی واشنطن بکت انانه تندو تیجیه کن گشتن و حالتی که کنیسی که بسوتن رد باشه اگر بید و ملکات اگده که او کنیسه زور نزیگ بود لکوشکی سپیه و هر بای سروکی امریکا پیوا بود که بله برودوخه که خری که لکنترول درده چید و هر وها اویج او دسالاتی هی که او د صلاتي بکر بهند اما لکاتک دای ک سرک شاروانی واشنگتن بو جوره معاملې نه دکړ بو جوره کردانه وی نه بو ک پیویز بو ک بتواند آرامی او آسایشی واشنگتن بپارزد هر بو یا جبارې کی زور له خلکیش پیوا بو ک د بیت سرکی امریکا کردانه وی کی هبید بو ک بتواند معلوم ملکن بپارزد و بخوش حالی و دتوانین آماده بودن که سرکی آمریکا دعای کرد که هز بنا واشنگتن بکار بهند بلام دعای او نکرد که لشونکانی دیگه بکار بهند. اما او حالتی که دبینن که لناخوی آمریکا دا بینی من دبینن که هزی پاسوانی نیشتیمانی هیه هزی پاسوانی نیشتیمانی دکرد بشوی کی باشتر بکار بهندن با بیگمان اوانیش دکرد للان حاکمی ولایتکان او بکار بهندن للان شارکان او بکار بهندن بوی که بتوانین آرامی و آسایج بپارزن باشه براز ادموند اگر وای دابنین دونالد ترامپ سروگ نبوه اداره امریکا به همان شوا مامالی لگل خوبشندران دکرد دزن که او اشتاکی زور زحمته که اماجه پی بکم من تنوانم دتوانم بناوی خوم و اقصب کم
اگر من سرکی امریکا بو مایا اواد کرا سودم ل او د صلات ور بگرتای بویک سپا بکر بهنم بلان بګمان مشتک ک ب بګویری بوچونکان ګورنکاریان بسر دادد بلان من پم مایا ک دستور او د صلاتی پیداوا باشا یعنی وکو اما جامم پیدا خوشت بر زده مجرد پیدا امریکا له بجرنکان نزیکا لنیو خودی کومارکانیش هندیک دنگی نارضایتی دش به دونالد ترامپ هن ام روداوانی که سر رو داده پیدوه هیچ کارگری که لسر دنگ با لسر حب جارد نکنی امریکا با دونالد ترامپ بی؟ اما پرسیاری که زور سر درایکش دبنین که پارتیکی سرکی امریکا و پارتی کومریکانه و بگمان دبینین که جماره کی زور لاندامانی پارتیکی متمنه کی تواویان با سرکی امریکا دهیه بلام ایمانا بید سلسر سیاست مداران کن سیاست مداران سیاست مدارن و تا اوان همیشه جغل سر و دکن و کسود لبرجوانده کانی کسود لرداوکان وردگرن بایی که ومبستی سیاسی خویان بکاریان بیانن امشته که اگر بیتو لمجود سیری بکن همیشه بینیو مانه بگمان دبینین که چند سال پیش استاش کاته که دونالد ترامپ بر بجری پارتی کومریکان بو جماره کی برچاو ده بر پرسانی پارتکه اما جان باوگر که پال پشتی لیناکن هر بایه پیم وایه که اما حالته کی تایبتیه اما وکو شطرنج وایه بگمان سروکی امریکا یاری تایبت بخوی دکات که لهمان کاتیش ده بر بجری پارتی کومریکانه و من پیموانی که من لگل هموشتک ده هورانیم که سروکی امریکا دیکاد و سروکی امریکا دیلید بلام لهمان کاتیش ده دتوانم اوش بلام که او سروکی امریکایا او وکو سروکی امریکا ما فی تایبتی هیا هندکار انجام بداد او راوشکاری هیا او دزاند که چشتک یاسایی چشتک دستور رگی پیداو که انجامی بداد بگمان سروکی امریکا د خاون د صلاته کی زوره هر و کوچون کنگرس هندګ مافی هي سره کی امریکا جهمان جور مافی هي کله دستور ده بو د بین کرا او بو دیاری کرا و بګمان اما حالته یکا لنا بلاته کړت وکانی امریکا ده دبینین ک سره کی امریکا ده هاوکات فرمانده گشتي هزه چک دارکانی ولاتیشه بګمان سره کی امریکا چندین د صلاته دی کی هي هر بویا که سرک مافیا و هیل قناغه جیاز کند سود لود صلاتی ببیند و بکار بهند که پی دراوا بگویری دستور هر بویا که تقصیر سر د صلاتی سرک دکند بین که سرک لنا امریکا د صلاتی کی زوری هر و کوچون کنگرسیش د صلاتی تعبت بخویه باشه برزد من چون دروانی تکردن وی کوماری کان یا خود دموکرات کان بتایبت کردن وی جو بایدن هوا اشتكي زور زحمته بيقمان دبينين ك من هولم داك وهولم داوك بيلان بمن من منك سيكي ديمقراط منك سيكي كوماريم من بو ماوي نزيكي سي سال هولم داك بشويكي بيلان بمن موا بلام لهمان کاتیج دا خوان باری با چونی تایبت بخوام هر وکو چون پیشتریج آماجم بکرد که من هموشتک هاورانیم لوی که سرک ترامپ دیکاد لگل سرک ترامپ انجامیان دیداد بلام لهمان کاتیج دا اویش سرکا و هر وکو همانش تیج با دیموکراتکان راسته من لگل هموشتکی اوان دا هاورانیم هندک شد که دیلن پیموانی که راست بین هندک شد که دیکن پیموانی که راست بید بلام دا بید آماج باوش بکم که لما وچن روجی رابردو دا هندکار انجام دراون که دکرت
خراب بوون هەندێک شتیان کردووەکە بەڕاستی خراب بوون و کاریگەریان هەبووە لەسەر بابەتەکانی دیکە لەسەر ڕووداوەکانی دیکە لە ناوولاتی گرتوەکانی ئەمریکادا پێم وایە کە ژمارەیەک لە سیاسەتمەداران کار دەکەن بۆی کە سوود لەو ڕێکارانە وەربگرن سوود لەو ڕووداوانە وەربگرن کە ڕوویاندا زۆر باشە بەڕێز سەتموند مێرلز کارمەندی پێشووی وەزارەتی دەرەوەی ئەمریکا و پسپۆری سیاسی ئەمری من سوپاس دەکەم کە لەگەڵم بووی سوپاس کە بۆ ئەو دەرفەتەی کە بە ئێمەت بەخشی هیوای تەندروستییەکی باشت بۆ دەخوازم کاتێکی خۆش زۆر زۆر سپاس بۆ کاتی ئەوەش زۆر سپاس بیسەرانی بەڕێز سپاس بۆ ئەوەش کە بیسەر و بینەر بوون تا بابەتێکی دیکە هەفەی بینێکی دیکە بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ